مونافیقەکان کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی دەرچن لەگەڵم بۆ جیهاد لەگەڵ ڕۆما، ڕۆم کوێیە؟ ئەوروپیەکان تی دەرچن لەگەڵم بۆ جیهاد. یەکێ لەو منافقانە وتی بەخوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم واز لە من بێنە با دەرنەچم لەگەڵ بۆ جیهاد. وتی بۆ؟ وتی بەخوا کچی ئەوروپیەکان جوانن خۆم پێ ناگیرێت تووشی فیتنە مەکەی. فیتنەکە چیە؟ تاوان یعنی زینە. سێ و بەهانەیە. هیدایەت و شفیت نابم لێ بانەیەم بۆ جیهاد. طبعا منافق بۆ هەموو شتێ بەهانەی پێ، بڵێ نوێژ سەد بەهانەی پێ، بڵێ ڕۆژوو سەد بەهانەی پێ. یعنی سە بڕۆوانی ئەو منافقانی بە ڕۆژوو نین و خۆیان بە مسلمان زان، بڵێ بۆ ڕۆژوو ناگری 1000 بەهانەی پێ. اعتیاد ئەوانەی نوێژ ناکەن، بڵێ بۆ نوێژ ناکە 1000 بەهانە ڕیزەکە. بەس مسلمان بێ بەهانە نییە، ڕاستەوخۆ ئەگەر بێت و شتەکەشی نەکرد بۆ نوێ ڕۆژی پێ ناگیرێ، ڕای تەمەڵم پێم ناگیرێ. واڵێ بەهانە ناهێنێتەوە، ئەڵێ کەسێکی خراپم، خۆم خراپەکارم، تاوانبارم. ئیتر ناچێت پێچ و پەنا بێنێتەوە بە ئەو فڵانە کەس ڕۆژوو ژەگرێ وایە، نوێژی ژەکا وایە، حەجی ژەکا وایە. بەس منافق ئەوە ئیشەکەیتی. بەس مسلمان نا، ئەڵێ کاکە تاوانبارم و غەڵەتم و تەواو. ئەوەی تۆزێ تروسکایە دینی تیاما بێت. جا بۆیە وتی وەڵا بانەیەم بۆ جیهاد، بەخوا تۆ تووشی فیتنە مەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم، تووشی گوناح مەکەی. خوای پەروەردگار فەرمووی ئەلا فی الفتنة سقطوا. تخوا چ تاوانێ لەوە گەورەتر هەیە جوابی پێغەمبەر نەیتەوە صلی الله علیه وسلم، لەگەڵەوە کە جوابی نایتەوە تاوانباریکی بەوەی کە ئەو ئەوێ تووشی فیتنە بکە. کێ تووشی فیتنە دەکات؟ پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەوە منافقە دینەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە بارە زانێ بەسەر خۆیەوە، وازانێ دینەکە غەدری لێیەکە. ئەم یەخافون ئەن یحیف الله علیهم ورسوله. ئەوە ئەو منافقانە ئەترسن دینەکەی خوا زوڵمیان لێکا، شەرعەکەی خوا زوڵمیان لێکا، خوا پێغەمبەر زوڵمی لێکەن، خوا پێغەمبەر زوڵم لە کەس ناکەن.